کینە ئەولانێن دخوازن ماف و شایستەین خەڵکی هەرێما کوردستانی بەغدایە بسیاسی بکەن بەتایبەت پارتیا دموکراتا کوردستانی چاوە دکاریتن ڕوبڕووی وان ئاڵنگاریا ببیتن و یەکڕێزیان ئەفمەڵە کوردی بەتایبەت لە بەغدایە بپارێزیتن بۆ وەرگرتنا وان مافێن دەستوری و یاسایی ژێ دکتورە ئەشواق جاف ئەنداما کۆمیتەیە ناوەندیە پارتی و بەرپرسا لقا 5 ژێ بەغدایە دەپرسم دکتورە ئەشواق گەلێک بخێراتیە کوردستان 24 کینە ئەولانێن سیاسی کە دەیانەوێ ماف و شایستە داراییەکانی خەڵکی هەرێمی کوردستان لە بەغدا بە سیاسی بکەن. بەڵێ زۆر سپاس بۆ جەنابەت سەڵاو لە جەنابەتەوە لە بینیارانی کەی 24 بە حەقەت هەمان ئەولایەنە کە دەستیان بە پلان داڕشتنی پلان بۆ زیادکردنی فشارەکان لەسەر هەرێمی کوردستان لە دوای 2010 دەبێت ڕوون ببێتەوە بۆ هەموو خەڵکی کوردستان و ئێمەش لە درێژەی کارکردنمان لە پەرلەمان و هەروەهاش لە پرۆسەی سیاسی دوای پەرلەمان ڕوونمان دەکردەوە کە حکوومەتی عێراقی دوای ڕوخانی ڕێژێمی باس یەکەم قۆناغ کە ئەو لاواز بوو هێزە سیاسیەکان هێشتان خۆیان کۆ دەکرد بۆ دروستکردنی دەوڵەتی عێراقی ئەفۆن دروستکردنی حکوومەتێکی تازە دوای 2023 پەنایان دەبرد بۆ هەرێمی کوردستان و هەروەهاش پەنایان دەبرد بۆ کورد بۆ ئەوەی کە ئیعادەی بینایی پێدەوترێت دووبارە دروستکردنی حکوومەتێکی بەهێز بەڵام بەداخەوە دوای 2010 و تحدیداً لە کۆتایی 2012 و 13 و 14 کارتی فشار لەسەر هەرێمی کوردستان زیادان دەکرد. ئەمەش پەیوەندی هەیە بە عەقڵیەتی بەڕێوەبردننی ئیدارەتی دەوڵەتی عێراقیە کە هێشتا نیشتا ئەمڕۆ باوەریان بە مافی ملەتی کورد نییە. ڕاستە لە دەستوری عێراقی کە ملەتی عێراق دەنگی لەسەر داوە مافی ملەتی کورد تێدا چەسپاوە بەڵام بەداخەوە لەسەر ئەرزی واقعەوە جێبجێ نەکراوە ئەو بەندانە کە پەیوەندیان هەیە بە مافی کوردەوە بەڵگەشەوە کە تا ئەمڕۆ ئێمە لە هەموو کابینەکانی حکوومەتی عێراقی ئەم بەندانە جێگیر دەکرێن و ئیمزاش دەکرێن و بەڵێن دەدرێت کە جێبەجێ بکرێت لەسەر ئەرزی واقعە بەڵام بەداخەوە دواتر ئەوە دەبینین کە پەشیمان دەبنەوە هۆکارەکەی ئەوەیە دووبارە دەڵێمەوە عێلاقەی بە عەقڵیەتی بەڕێوەبردننی ئیدارەتی دەوڵەتی عێراقی دکتورە ئەشواق ئەوە جەنابێ هەواژێ بەحەس بکات بە مافی کورد نییە. باشە ئەوە جەنابێ هەواژێ بەحەس بکات پلانگیری هەمژی ئەف عەقڵیەتە یاکو ئەترافێ بە مافێن گەلێ کورد ناکە و پابەندی یاسا و دەستورێ نابن. لە گەلێک جارە لەسەر ئاستێن نافخۆ لەسەر ئاستێن سیاسی هەرێما کوردستانە دێتە بەحەسکردن ئەم کورد بخۆشی گەلێک جارە دبێژین ئاگرێ مرۆڤیش دەهمانە مرۆڤی بەربیتە مرۆڤی یعنی ئەف یەک چابێژن یەک نەگرتن یەک دەنگ نەبوون یەک نەڕێزی یەک ji sedema yekul Bexdayê zêdetir zext û fişarên wan li ser Herêma Kurdistanê zêde bin û maf û şayisteyên xelkê Herêma Kurdistanê nehênedan û pabendî destûr û yasayê nebin yan jî bixwe ev e planeke û li ser plana xwe têne deng û cêbecê dikin. من وستم تەواوی بیرۆکەکەی خۆم بکەم یان شەرحی ئەو واقعی سیاسی لە بەغدا بکەم بەڵام جەنابەت ئەو پرسیارەت کرد ئێستا دەمەوەیە بڵێم لەگەڵ ئەو هەموو زیادکردنی کارتی فشار لە هەمان کاتش کار لەسەر دروستکردنی درز لە یەکریزی ماڵی کورد لە بیرمان نەچێت کورد یەک بوو یەک دەنگ بوو تا کۆتایی خولی دووهەم بەڵام بەداخەوە لایەنەکانی تر بۆ تەواوکردنی پلانەکانیان لەلایەک کارتی فشاریان زیاد دەکرد لەسەر هەرێمی کوردستان کە دەڵێن کارتی فشار چی؟ یەکەم بۆ نمونە عەرقلەیان بۆ جێبەجێکردنی مادەی 140 بە کەمکردنەوەی بودجەی مادەی 140 بۆ ئەوەی دوای بخن لە جێبەجێکردن چونکە جەنابەت دەزانی یەکەم هەنگاو لە مادەی 140 تەطبیع دەبێت تۆ پێویستت بە بودجەیە. دوو ڕێگرکردن بەرامبەر پێدانی ماف و شایستە داراییەکانی هێزی پێشمەرگە لە کاتێکە ئێمە یعنی هێزی پێشمەرگە بە پێدەستور هێزێکی معتەرەفە و مافی هەیە بەڵام بە بەردەوامی عەرقلەیان دەکرد ئیلا ئاخری لەو کاتانە کە زیادان دەکرد بەرامبەر ئەو بەندە دەستوریانە کە پەیوەندیان هەیە بە مافی کورد لە لایەکی ترش لە هەمان کاتش کاریان لەسەر ئەوە دەکرد کە درزێک دروستکەن لە ماڵی کوردی
و ئەوەشیان کرد کە هەوڵی ئەوەیاندا بە بڕینی قوتی خەڵکی کوردستان بەبێ ئەوەی کە بەڵگەیەکی دەستوریان یاسایان هەبێت بۆ ئەوەی متوانێت خەڵکی کوردستان لە حکوومەتەکەیان وەربگرن. خۆشبەختانە خەڵکی کوردستان بەو پەری مەسئولیەتەوە پشتی حکوومەتەکەی خۆی گردووە، پلانەکانیان شکستی پێهێنا. ئەمەوەی ئەوە ڕوونکەمەوە بەداخەوە کورد بەهۆی ئەو پلانەکە لایەنەکانی تر جێبەجێیان دەکرد، یەکریز نەبوون، یەکدەنگیش نەبوون. ئەوە ڕێگەی خۆش کرد بۆ لایەنەکانی تر کە بەهێزتر بن بەرامبەر کورد و هەروەهاش بەهێزتر بوون لە پێنەدانی مافە دەستوورەکانی کورد. ئەوەی ئەمڕۆ ڕوو دەداتەوە با باسی ئەمڕۆ بکەین. ئەمڕۆ بەقەنا یعنی من وجهەی نەزەری منە تەوزیع ئەدوارێک لە لایەنەکانی تر بەڕاستی، چونکە معقول نییە تۆ ئەمڕۆ تۆ لە ئیدارەتی دەوڵەیت و پەرلەمانتارەکانت لە ناو پەرلەمان دژی ئەو ڕێکەوتنانە کە تۆ لە ناو تەحالوفی ئیدارەی دەوڵە ئەمزایی دەکەیت و جێگیری دەکەیت لە کارنامەی حکومی، بەڵام بەداخەوە پەرلەمانتارەکانی خۆت لە ناو پەرلەمان دژی مافی کوردستان بوەستن. کەواتە من ئەوە بە بۆچوونی خۆم بۆچوونی شخصیە تەوزیع ئەدوارە لەلایەنی ئەو لایەنە کە لە ناو تەحالوفی ئیدارەی دەوڵە. بۆیە دەبێت کوردش چی بکات؟ یەکریز بن، یەکدەنگ بن. ئەوەی کە بۆیان ڕوون بووە ئەمڕۆ کە خەڵکانێک هەن بەڕاستی دژی مافی کوردستانە دژی دەستورن، بە بەڵگەشەوە تەنانەتش لۆبیان دەکرد لەسەر ئەوەی کە وەزارەتی دارایی مافی ئەوەی نییە کە قەرزێک بدات لە کاتێک بە پێ یاسا بەڵێ مافی ئەوەی هەیە قەرزێک بدات بە حکمی ئەوەی کە ئوسوولەکانی هەیە و هەروەهاش یعنی ئەو قەرزە بە بێفائیدە پێ ئەوترێت قەرزی حەسەنە، بەڵام ئەوان هەوڵی ئەوەیان دەدا کە لۆبیەکی جەماوەری و لۆبیەکی سیاسی دروستکەن تا بریاری محکمەی ئیتیحادی هات کە بەڵێ بۆی هەیە ئەو قەرزانە بدات. ئێمەی کورد ئەمڕۆ گرنگە چی بکەین؟ دەبێت یەکریز بین، یەکدەنگ بین. ئێمە کۆبوونەوەمان کرد لەگەڵ سەرۆکی کۆمار، پێم وایە پێویستمان بە یەکخستنەوەی هەوڵەکانمان، ئێمە لیژنەی پەیوەندیەکان دەرەوەمان هەیە، پێویستە دووبارە دەڵێمەوە لە چاو پێکەوتنێکی رابردووم پێشوو وتومە و ئەمڕۆژ دەڵێم دەبێت لۆبەیەکی دیپلۆماسی ئەو وڵاتانە کە پێیان دەوترێت کۆمەڵگەی نێودەوڵەتی و مؤثرن لە مەجلیسی ئەمن دەبێت لە قۆناغی قەلق بچنە دەرەوە بۆ قۆناغی کردار. بۆیان نییە تەدەخلی شەئنی عێراقی ئۆکەی، بەڵام بۆیان هەیە بەرناڕاستە و خۆت تەئسیرێکیان ئەبێت لەسەر سیاسیە لەسەر ئەو پرۆسێک لە عێراق ئەمڕۆ هەیە. بۆ چونکە بەرژەوەندەکانیان لە عێراقا لە بەرژەوەندی خۆیانە کە استقرارێکی سیاسی بێت، بەڵام لە هەمان کات نابێت بەڕاستی تەماشاکەر بن لە برسیکردنی خەڵکی کوردستان. ئەوەی کە ئەمڕۆ ڕوو دەداتەوە هەوڵی برسکردنی خەڵکی کوردستان و هەوری شکاندنی ئیرادی خەڵکی کوردستان کە ئەمە نابێت بەڕاستی. تمام. عێراق ئەمڕۆ جیاوازە لەو عێراقی کە پێش سەردانی سەرۆک وەزیران و تیمەکەی لە بووبەغدا و زیاتر لە 11 کۆبوونەوەیان ئەنجامدا، یانیش هەمان عێراق. من بەڕاستی دووبارە دەڵێمەوە ئەوە ڕێی شەخسی خۆمە. من ترسی ئەوەم هەبێت ئەو هەنگاوانە کە وەریان گردو بێت تەنها زەمینە سازیەک بۆ سەردانەکەی بۆ ئەمریکا و هەروەهاش لەوانەیەش یعنی یەکەم شت بە تەئکید سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕۆڵێکی زۆر گرنگی بینی لە دوو خاڵی یەکەم پەیوەندیەکانی نێودەوڵەتی و هەروەهاش کۆمەڵگەی نێودەوڵەتی و هەروەهاش ئەو وڵاتانە کە تەئسیریشان هەیە زەمینە سازێکی باشیان ئامادە کرد بۆ ئەوەی کە لەگەڵ حکومەتی عێراق دەبێت پابەندی دەستور بێت. دووش چوونی بۆ بەغداش بە بەردەوامی ئەمە بەڵگەیەکی تر بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی کە چاودێری ڕێکەوتنەکانی حکومەتی هەرێم و بەغدا کە لە چوارچێوەی دستور ئیمزاکرا و هەروەهاش چاودێری هەنگاوەکانی هەرێمی کوردستان کە هەمووی پابەندی دەستورە
ئەمە دوو خەڵکی زۆر گرنگە بەڵام لە هەمان کات بەڕاستی پێشترش وتومە لەوە یعنی محەممەد شیع سوودانی هەوڵی ئەوە دەدات کە کێشەکەم بەبێ دەستور حەلت کات بەڵام ئەو خاوەنی بریارێکی 100% نییە چونکە ئەو بەشێک لە تەحالوفی ئیدارەی دەوڵەتە و دووبارە وتومە یعنی پێشتر وتومە و دووبارەش دەڵێمەوە ئەگەر خۆی ئەوە بۆ چوونی شخصی خۆمە ئەگەر خۆی بریار بدات بە پێ لە چوارچێوەی دەستور ئەدات و چارەسەری دەکات بەڵام ئایا ڕێگەی پێدەدرێت ئایا ئەرزێتێکی یعنی زمین سازێکی باش هەیە ئەو لەگەڵ سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەیانەوەی لە چوارچێوەی دەستور کێشەکان چارەسەر بکەن بەڵام ئایا ڕێگەی پێدەدرێت محەممەد شیع سوودانی 100% ئەوە بکات بۆیە من ترسی ئەوم هەیە ئەم سێ مانگە کە سەرف دەکرێت تەنها وەکو زمینە سازیەک پێش سەردانەکەی بۆ ئەمریکا بۆ ئەوەی کە یعنی مەسجێک بۆ کۆمەلگەی نێودوڵەتی کە ئێمە کێشەی هەرێم لەگەڵ هەرێمان چارەسەر کردووە بەڵام لە حەقیقەت ئێمە ئەو پرۆژێکە جنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دایەتی بە ئەوان کە قۆناغی دووهەم دەبێت سێ مانگەکەی تر موچەی خەڵکی کوردستان بدرێت دووهەم دەبێت ئەم یاسایە کە بە نەفەسێک ئەفەن بەس خاڵێکی تر ئەم یاسایە کە بە نەفەسێکی ئینتیقامی وەکو سزایەک بۆ خەڵکی کوردستان نووسراوە دەبێت هەموار بکرێت ئەوە سەرۆکی حکوومەتی کوردستان کە سەردانی بەغدای کرد لەسەر ئەم دوو خاڵە یەکەم پێدانی موچەی خەڵکی کوردستان دوو هەموارکردنی ئەو بەندە کە بە نەفەسێکی ئینتیقامی وەکو سزایەک بۆ ملەتێک یەک تاوانی هەیە کە کووردە و داوای مافی خۆی دەکات لە چوارچێوەی دەستور. ئایا هیچ دەرفەتێک هەیە یانژی هیچی هیوایەکتان هەیە کە ئەو بڕگانەی تایبەتن بە هەرێمی کوردستان لە یاسای بودجە هەموار بکرێنەوە بە کورتی بێ زەحمەت؟ ئەوەی کە بە سەرۆکی حکوومەتی بەڵێن کە بە سەرۆکی حکوومەت هەرێمی کوردستان دراوە کە بەڵێ و ئێمە پێشمەرگە ئاسا سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان پێشمەرگەیە پەروەردەی دەستی جەنابی سەرۆکە قەت بێ هیوا نابین بەردەوامین و سوورین لەسەر ئەوەیە کە مافی خەڵکی کوردستان بەدەست بێنین. باشە خاتۆ دکتورە ئەشواق جاف ئەنداما کۆمیتیە ناڤەندیا پارتی و بەرپرسا لە قاپێنج یا بەغدا گەلێک سپاس خاتوو.